ئەم کاتەتان باش. کەیسی ئەمجارەی نهێنیەکان چیرۆکی ژنە شەهیدێکە کە هاوسەرەکەی لە شەڕی داعشدا شەهید بووە. ئەو ژنە لەبەرئەوەی هێشتا گەنجە و لەدایکبووی ساڵی نەوەدەکانە پاش هەشت ساڵ لە چاوەڕوانی ویستویەتی هاوسەرگیری بکاتەوە بەڵام کەسوکاری هاوسەرەکەی ڕێگریان لێکردووە و کە هاوسەرگیری دووەمیشیان پێ هەڵوەشاندۆتەوە و هەڕەشەیان لێکردووە. ئەم ژنە بە ناچاری لە پێناو ژیانی خۆی سکاڵای لە کەسوکاری هاوسەری پێشووی تۆمار کردووە و دادگاش سزای بەسەرا سەپاندوون، بەڵام سەرەڕای سزادانیشیان ئەو کەسانە لە هەڕەشەکانیان بەردەوامن و کۆڵی لێ نادەن. با بزانین دادگا چۆن مامەڵە لەگەڵ ئەم حاڵەتەدا دەکات و ئاینی ئیسلام چۆن باسی ڕێگری لە هاوسەرگیری ژنان یان بە زۆر بەشوودانیان دەکات چۆن ئەم بابەتەی چارەسەر کردووە؟ گفتوگۆی ئەم بابەتە لەگەڵ میوانە بەڕێزەکانم مامۆستا نادر کانی کوردەی کە جەنابیان مامۆستای ئاینین ڕاستەوخۆ لە هەولێرەوە لەگەڵمانە بن هاوکات شاڵاو ئەبوو بەکر عەلی پارێزەر و شارەزای یاسایی لە ستۆدیۆ لەلا میوانن بەخێر هاتن سەر چاوان مامۆستا نادر سڵاوی خوای گەورەت لێبێت سپاس بۆ ئامادەبوونی جەنابتان ئەم کەیسەی ئێمە باس لەوە ئەکات کە ژنێک کە هاوسەرەکەی شەهید بووە دوای هەشت ساڵ لە چاوەڕوانی گەورەکردنی مناڵەکەیە دواجار ئەیەوێت هاوسەرگیری بکاتەوە بەڵام کەسوکاری مێردەکەی بە دیاریکراوی باوکی مەبەستم مێردی پێشوویەتی باوکی مێردی پێشووی لەگەڵ براکەی ڕێگری لێکەن کە هاوسەرگیری بکات جارێکیش هاوسەرگیری کردووە و هەڵیان وەشانۆتەوە لە ئاینی پیرۆزی ئیسلاما ئەم بابەتە چۆن باس کراوە؟ ڕێگری کردن لە هاوسەرگیری کەسێک کە هاوسەرەکەی لە ژیانا نەماوە سزای هەیە؟ سپاسی ئێوە دەکەم بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم وعلى آله وصحبه ومن والاه میوانەکەشتان هەر بەخێر بێ بەخۆی ئەو مەوزوعەی کە جەنابت باست کرد لە ئیسلامدا وا دانراوە ئیعتاء كل ذی حق حقه واتە هەموو کەسێک خاوەنی مافێتی دەبێ مافی پێ بدرێ جا ئەگەر پیاو بێ ئەگەر ئافرەت بێ ئەگەر منداڵ بێ حتا تکڕم ئەگەر ئاژەریش بێ لە ئیسلامدا هەموو کەسێک مافی پارێزراوە ئەو کەیسەی جەنابت باسی دەکەی کەیسی ترمان زۆرە چکە لە وڵاتی ئێمە گەر بچینەوە هەشتایەکانەوە شەڕی عێراق و ئێرانە دیارە دوا ئەوە شەڕی براکوژیە دواوە شەڕی کوێت دێتە پێش و دواوەی شەڕی بڵێن داعشۆی کە جەنابت باست کرد ئەو کەیسانە یان ئەو کێشانە زۆرن کە معاناتی میلەتی ئێمە خەڵکی ئێمە و بە تایبەتی ئافرەتان بەدەستیەوە دەناڵێنن. لە ئیسلامدا وا داندراوە کەسێک کە هاوسەرگیری کرد یان لێک جیابوونەوە ئەوە عیدەی بۆ داندراوە عیدەی ئەوەی کە پێی دەگوترێ وەفاتی کردووە عیدەی متوفا عنها چوار مانگ و دە ڕۆژە عیدەی مطلقە واتە ئەو ئافرەتەی کە جیا دەبنەوە سێ مانگ و دە ڕۆژە یان سێ جار بکەوێتە عادە و سوڕی مانگانە تکڕم پاک بێتەوە دوا بۆ کەس نییە مەنعی بکە بەڵام کە زانایان لە زانایانی فیقهی باسی ولاة الامور دەکەن واتە ولی الامر دەکەن دەڵێن ئەو کاتەی بۆی هەیە مەنعی بکا ئی کچەکەی یان ئی خوشکی ئەگەر هاتوو مەسڵەحەتێک هەبوو ئەگە بەرژەوەندیەک هەبوو بەڵام بەبێ بەرژەوەندی ناتوانن مەنعیان بکەن ئەگە هەر مەنعیان کردن ئەو کەیسە زانایانی بەڕێز دەڵێن دەدرێتە دادگا بۆ ئەوەی دادگا حکم الحاکم یرفع الدعوە وەکو ئەو بەڕێزەی کە پارێزەرە و لەگەڵ جەنابتا دەزانێ بۆیە لە ئیسلامدا قورئان فەرموویەتی وإذا طلقتم النساء فبلغ فبلغن أجلهن فلا تعضلوا عليهن واتە کاتێک کە ئافرەت تەلاق درا لەگە هاوسەرەکەی لێک جیابوونەوە کە لێک جیابوونەوە ئێوە مەنعیان مەکەن بۆ ئەوەی کەوا شوو بکەنەوە ئەگەر هاتوو مەنع کران ئەو کاتەی لە ویلایەت زانایانی بەڕێز هەندێکیان دەڵێن لە ویلایەت دەکەوێ واتە وەلی ئەمرێتی نامێنێ بەڵکو وەلی ئەمرەکەی ئەو کاتە دەبێتە دادگا پێغەمبەرمان فەرموویەتی صلی اللە علیه وسلم انا ولی من لا ولی له کەسێک کە وەلی نەبێ پێغەمبەر کە حاکمی ئیسلام بووە کە پێغەمبەری خوا بووە کە قەزاوەت و هەموو شتەکانی بەدەست بووە دوا ئەو بۆ خەلیفەکانە بۆ ئەمیرولموئمینینە بۆ قازیە بەڕێزەکانە بۆیە ئەو کەسانەی کە بۆیان نییە ئیلا گەر زانایان دەڵێن وەلی ئەمر یان وەلی موجبیر ئەگەر هاتوو مەسلحەتێکە بێ بەرژەوەندێک بێ بۆ نمونە ئەو ئافرەتە ئەو کەسە کوفئی نەبێ هاوکوفی نەبێ یان بەخۆی هەندێ مەسلحەتی نەزانن بەڵام مەنعکردن و قەدەغەکردنی لە شووکردن بە هیچ شێوەیەک لە ئیسلامدا نییە بەڵکو هەندێ لە زانایان دەڵێن ئەگەر مەنعیان کرد. لە ویلایەت دەکەوێ ئەو کاتەی دەبێ ئیشەکەی بچێتە دادگا و دادگا باشە ئەو سزای حاکمە چییە بەڕێزە سزای ئەو چییە قازیە مەسەلەن ئەم بەڕێزەیە مارەی کەسانە دەکا و هیچ ئەمە بۆ ئیشکال نییە. نموونە مامۆستا ئەم کەیسەی ئێمە ڕێگری کرد ڕێگرەکە کرا و و جیاش بوونەوە هەر لە کاتی دەستگیران ناریا لەبەرئەوەی هەڕەشەیان کردووە دواتر گوێبیستی وتەکانە بین جیابوونەتەوە ئەمە تا چەند سزای بۆ دانراوە لە ئایینە گوناهبارن؟ لە ئیسلامدا تەبعەن مەنە تەبعەن ئێمە باسی ئەومان کرد کە هەموو خاوەن مافێک دەبێت مافی بدرێتێ زانایان دەڵێن زەواج تاعەتە تاعەتە واتە جێبەجێکردنی سوننەتی پێغەمبەرە صلی الله علیه وسلم وان من سنتی النکاح واتە لە ڕەفتار و ڕەوشتی پێغەمبەر نیکاح و هاوسەریە پێغەمبەران كذلك جعلناهم ازواجا وذرية بە ئیستیسنا و جیاوازی چەند پێغەمبەر نەبێ دوای پێغەمبەری خوا دەفەرمێ تزوجوا الودود الولود فإنی مکاثر بکم او مفاخر بکم الامم پێغەمبەر صلی اللە علیه وسلم دەفەرمێ ئەو ئافرەتانە مارە بکەن کە منداڵیان زۆر دەبێ کە ئەمن فەخر دەکەم شانازی بەسەر ئومەت و گەلانەوە ئێوە بە چ دەبێ بە زەواج دەبێ پێغەمبەرمان دەفەرمێ فمن رغب عن سنتی فليس مني کەسێک فەرموودەیەکی هەڕەشە ئامێزە کەسێ لە ڕەفتاری من لا بدا ئەوە لە من نییە وإن من سنتی النکاح لە سوننەت و ڕەفتاری پێغەمبەر صلی اللە علیە وسلم زەواجە کەواتە ئەو کەسانەی کە ئەگەر هاتوو بەبێ هیچ هۆکارێک بەبێ هیچ بەرژەوەندیەک بەبێ هیچ مەسلەحەتێک مەنع بکەن ئەو کەسانە گوناهبار دەبن حەق الناسە و مافی خەڵکە لەسەریانە بۆ ڕۆژی قیامەت. زۆر باشە مامۆستا بێگومان دواتر ئەگەڕێینەوە لای جەنابت ئێستا وتە و دانپێدانانی ئەو کەسەمان هەیە کە ئەکاتە شوبرای پێشووی ئەم ژنەی کە ویستویەتی هاوسەرگیری بکات و ڕێگری لێکردووە ئەمان ئەم سکاڵاکەی لە دوو کەس کردووە کە هەم باوکی هاوسەری پێشووی هەم برای هاوسەری پێشووی بەڵام ئێمە وتەی براکەیمان هەیە پێکەوە گوێبیستێ بین و دواتر ئەگەڕێینەوە. بەڵێ براژنمە ئێمە وەک هەڕەشە هیچ هەڕەشەیەکمان لێ نەکردووە بەڵام ئێمە پێمان ناخۆش بوو کە بەبێ پرسی ئێمە شوو بکاتەوانێ هیچ بێ ئێمە نەوترێ و ئێمە لە دەمی خەڵکەوە بیبیسینەوانێ و بە تایبەت شوش بکاتەوە بوو پیاوە کە پێشتر دراوسێمان بوو ئێمە چاک چاکیە ناسین ئەم پیاوە ئێمە وەمان پێ ناخۆش بوو بۆ بەبێ پرسی ئێمە شوو بکاتەوە بە ئەو و بۆ پیاوەش چونکە بۆچی ناتانەوێ ئەو دراوسێتانە زەواجی لەگەڵ بکاتەوە؟ ئەبێ خەڵک چیمان پێ بڵێ دوایی هەتا یەکێک ئەڵێ هەتا یەکێک ئەڵێ لەوانەیە ئەم لە دوای ئەم مێردەکەیەوە کە مردووە لە دوای براکەمەوە کە مردووە یەکیان ناسیوە و زەواجیان کردووە لەوانەیە 20 کەس بڵێ وەڵا کاکە پێش ئەوەش یەکتریان ناسیوە لە بێمە دراوسێ بووین بەیەکەوانێ لەو قسانەی و لە قسە و قسەڵ ئەوکی خەڵک زۆر هەیە کە پێشتر یەکیان ناسی نا نەخێر نا ئێ قەیچێکە با با یەکیشیان ناسی بێت تازە هاوسەری لە ژیانە نەماوە بە چی مردووە براکەت؟ براکەم شەهید بووە لە شەڕی داعشا شەهید کراوە ئێمە هیچ لاریمان لەوە نییە و چوشین پێشمان وتە وتمان ئەگەر شوشەکەی تۆ شومەکەرەوە بەم پیاوە ئێمایی ناسین بۆ ئێمە خۆش نییە بەڵام ئەو گوێی لێ نەگرتین بۆیە ئێمەش چوین لەگەڵ ئەو پیاوە باشە قسەمان بۆ کرد. پێت وا نییە بۆیە بە ئێوەی نەوتووە و بۆیە پرسی بە ئێوە نەکردووە ئێوە پێشتر ترسانبێتتان ترسابێ لەوەی نا. کە ئێوە ئەسڵەن ڕێگریەکەن نا لەوەی نا کە نەخێر زەواج نەخێر بکاتەوە؟ نەخێر ئێمە بە هیچ شێوەیەک ڕێگری لێ ناکەین یەک دەنک کێشەمان نییە کە ئەو زەواج کاتەوە یان نا. باشە ئێ ئێستەش خۆ ئەڵێ ئێستەش کە ئەمەوێ زەواج بکەمەوە ئەوان هەڕەشە ئەکەن ئەڵێن ئێمە نا ئێمە ئەوەمان پێ ناخۆشە کە شوو بکاتەوانێ ئەو مناڵە بچێتە لای باشە و مناڵی خۆیەتی لەگەڵ خۆی پێت وانیە لەگەڵ دایکی بێ باشتر بێ وەک ئەوەی لەگەڵ ئێوە نا بێ؟ باوەڕ ناکەم لەوانەیە و پیاوە چوزانی و پیاوە چۆن بزانین و پیاوە کە باشە بێ لەگەڵیە لەوانەیە زۆر زۆر خراپ بێ لەگەڵی بەڵام ئێمە هەر لەگەڵ دڵمان دایکی نایە خۆیە بێ خۆ. وایە بەڵام ئێمە دڵمان نایە بخەینە ژێر دەستی و پیاوە. ئێوە واتە مەرجتان ئەوەیە کە ئەگەر زەواج بکا بێ و مناڵە بۆ ئێوە بەجێ بێڵێ مناڵەکە بەڵام بۆ ئێمە یاسا چی لێ ئەکات ئاگاداری؟ کە بەڵێ یاسا ئەیاتەوە ئاگادارم بە خۆی بەڵێ ئەگەر بەڵام ئامادە بێ بەخێوی بکا. ئێمە مەرجمان ئەوەیە کە ئەم ئافرەتە شوو بکاتەوانێ کە ئەو مناڵە با بێ ئێمە و لە خانووی مێرد براکەشما دانەنیشێت. بۆ لەو خانووە؟ خانووی ئەو کێیە و. خانووە ئی مناڵەکەیەتی ئی ئەو نییە. باشە خۆ خانووەکە بە ناوی ئافرەتەکەوەیە. قەیناکە بەس هەر مافی مناڵەکەی پێوەیە زیاتر. ئەی چی لەو خانووە بکات؟ براکەی بۆی کڕیوە. بیا براکەم بە کێ؟ بۆی کڕیوە. ئەو ئەڵێ دوای ئەوەی کە براکەت شەهید بووە خێرخواز و حکوومەت بۆیان دروست کردووە ئێ بۆ هی ئەسڵەن. براکەم وانێ. بۆ هی براکەم چی بۆی لەو کڕاوە. خانووە بکات؟ بیا بە کێ؟ با هەر نەچێتە ناویەوانێ داینێ بۆ مناڵەکەی. بۆ ئەو کوڕە بچکۆلەی. بەڵام ئێوە وتوتانە بیەرەوە بە ئێمە خانوەکە و نا. هەنێک پارەشی هەیە پارەی نا، نا، سەیارەی ئێمە. براکەتە پێشتر وتوتانە هەمووی تەسلیمی ئێمە بکەرەوە بە مناڵەکەشەوە ئینجا کە ئەو مەرجانە زۆر قورسن ئەگەر ئەم ژنە قبوڵی ئێمە بێت بۆی ئێمە هاوسەرگیری. لاریمان لەوە نییە کە شوو بکاتەوانێ شتێکی براکەمە با بیاتەوە بێ ئێمە شتێکیشی خۆیەتی با بۆ خۆی بێ ئێمە کێشەی ئەومان نییە شووش ئەکاتەوانێ ئێمە لاریمان لێ نییە حەزەکا با ئێستا شوو بکاتەوانێ. بەڵام لەبەرەوەی براکەت مناڵی هەیە هەرچیەک بێ بۆ مناڵەکەی و بۆ ئەو ژنەیە لە ئێستایا جگە لە باوکت. وایە بەڵام ئێمە لەوە ئەترسین کە ئەم ئافرەتە شوو بکاتەوە مێردەکەی هەمووی زەوت کە ئەو کاتە بەشی مناڵەکەش ئەخورێ ئێمە ئێوە ترسمان خەمی لەوەیە ئەوەتانە یان بەڵێ خەمی بەڵێ چیترتانە؟ خەمی چونکە ئەوەمانە کە ئێستا قانون هەیە هەموو شتێک بە یاسا و بە قانونە ئەو بەشی خۆی بە یاسا و بە قانون وەرەگرێ دواتریش مناڵەکەش بە وایە هەمان بەڵام شێوە. خەمی ئێمە ئێستا لەوەیە کە مناڵە خراپ بێ لەگەڵیا و دوای ئەوەش ئەو بەش و سەرۆت و سامانەی کە یو مناڵەیە ئەو پیاوە بیخوا کە شووی پێگاتەوە. باشە ئەو مناڵە بێنێ لە لای کێ بژێت کە دایکی بەجێی بێڵێ ئێوە تانەوێ بێت لە لای ئێمە تۆ لە لای هەموومان باوکت لە کوێ بژێت؟ هەموومان ئامادەین بەخێوی کەین باشە هەموومان. کە زەواجت کردووە تۆ؟ بەڵێ. ئێمە ئامادەین چۆن ئەڵێن ئاوا لە مەحکەمە ئەڵێن وەرەقە پڕەکەینەوە بە شایەد ئەڵێن هەموو شتێک ئەکەین ئەگەر خراپ بووین لەگەڵیا ئەو کاتە ئەیینەوە بە ئافرەتەکە. مناڵەکە چییە؟ مناڵەکە ئێوەی خۆشەوێ یان حەزەکا لای دایکی بێ؟ تەبعەن مناڵە حەزەکا لای دایکی بێ بەڵام ئێمەشی خۆشەوێ ئەبێ ئێمە زۆر لەگەڵیا تێکەڵین و زۆر لای ئێمە بوو. بەس ئەو تەڵەبانەی ئێوە هەست ناکەن نایاساییە؟ نا بۆچی نایاساییە؟ ئێمە بەس مناڵ خەمی ئەو هی دایکە و مناڵەمانە. ماڵ و خانووش هی مناڵ و هی دایکەکەیە. ئێمە خەمی ئەو مناڵەمانە کە ئەو مناڵە نەچێتە ژێر دەستی پیاوێکەوانێ کە بێگانە بێ. و دوای ئەوەی ئەو سەروەتەی ئەم مناڵە شێیەتی بۆ ئەو بێ نەچگە بۆ یەکێکی بێگانە بێت. بە چی ئەزانن دوایە بێ بە هی کەسێکی تر؟ لەوانەیە تر ئەمە بینی ژن و مێردایەتیە وای لێ بێت هیچ شتێکی جیان نەمێنێ بگرە ئەو خانووە کە ئێستا بە ناوی ئەو بووکەشمانەیە و کاتەش بیکاتە سەر مێردە تازەکەی. باشە ئێستا ئەم وازی هێنا جیابوونەوە لە دەستگیرانەکەی. بەڵێ. ئەڵێ ئێوە هەڕەشەتان لە دەستگرانەکەی کردووە و ترسانووتانە بۆیە لێی جیابووەتەوە. ئێمە چووین بۆ لای دەستگرانەکەی قسەمان لەگەڵا کرد وتمان ئەبێ جیابیتەوە لێی ئێمە هیچ پێمان خۆش نییە کە تۆ ئەم ئافرەتە بێنیت ئیترەوە نەشمان پێ وتمان ئەگەر ئێوە بەردەوام بن لەسەری ئێمە ئەبین بە دوژمنی یەک ئیتر دەستگرانەکەشی زوو وازی هێنا هەر یەکسەر وازی هێنا لە دوای ئەو باسەوە. باشە ئەو براژنەت باسی ئەوە کاڵێ لە ماوەی ئەم هەشت ساڵەیە کە من هاوسەرەکەم شەهید بووە وەکو پێویست ئێوە هاوکاری خۆی و مناڵەکەتان نەکردووە ئێستا ئەیانەوێ مناڵەکەم ببەنەوە لای خۆیان و ئەو شتانی کە هی مناڵەکەمە خۆیان بە ساحێبی دائەنێن. نا دوورە لە ڕاستیەوە ئێمە دایمە دەستێکمان بۆ مناڵەوە بووە دەستێکمان بە براژنمانەوە بووە بەڵام ئەوەی ئێمەش باری دارایمان ئەونە باش نییە بڵێی بتوانین وەک شا بیژیێنین ئەونەی کە بۆ خۆمان ئەیخۆین ئەشیین بە ئەو. ئەم ئەم شتانەی ئێوە وا ئەکا ئەم ژنە ئەڵێ من ناوێرم زەواج بکەمەوە ئەبێت بە ڕێگری لەوەی کە ئەم ئافرەتە جارێکی تر زەواج بکاتەوە گەنجە و جوانە و ئەیەوێت زەواج بکات و ئەڵێ بۆی تووشی هەڵە نەبم زۆر مەرجەکان بەس ئێمە خەمی مناڵەکەمانە ئەنا کێشەی ئەو ئافرەتەمان نییە حەزەکا بە ئێستا شوو بکاتەوە. ئەگەر لەگەڵ کەسێکا زەواج بکات ئەو کەسە بێگومان ئەمە هەمووی ڕێوشوێنی خۆی هەیە بەڵێن ئەیات مثلەن پەیماننامەیەک پڕەکاتەوە کە بە باشی چاوی لەو مناڵە ئەبێ دوور و نزیک خۆتان چاودێریەکەن کە مامەڵەی چۆنە و چۆن نییە لەگەڵ ئەو مناڵەیە ئامادەن؟ ئێمە هەر حەز ناکەین لەژێر دەستی پیاوێکی بێگانەیا گەورە بێت کێ ناڵێت ئەی لەلایەن تەربیەت و شتی ئەو پیاوە وانێ ئێمە ئەمانەوێ لای خۆمان گەورە بێ و مناڵە هەرچی چۆنێک بێت. باشە پرسیارێک لە تۆ بکەم بەڵێ. هیچ نیەتێکتان هەیە تۆ وەکو خۆت هیچ نیەتێکت هەیە ئەم ئافرەتە بۆ خۆت مارە بکەیت؟ نا نەخر نەخر من ژن و مناڵ و مناڵم هەیە هیچ نیەتێکی ئاوام نییە نەوەڵا. چونکە ئەم ڕێگریانە هەستەکەم قورسن بۆ ئەو نەوەڵا ژنە کە هیچ بیەوێ زەواج هیچ بکاتەوە ڕێگریەکم ئەگەر نییە. نەوەڵا هیچ نیەتێکی وام نییە و ڕێگریش نیم لەوەی کە زەواج کاتەوانێ ئەو شتانەی کە ئێمە ویستومانە جێبەجێی کا با شوو بکاتەوە ئێمە کێشەمان نییە. کاک شاڵاو سڵاوت لێ بێت بەخێر بێی. بژی سپاس دەکەم. گوێبیستی وتەی سزادراوەکە بووی کە برای هاوسەری پێشووی ئەم ژنەیە کە دواتر خۆشی قسە ئەکات و سکاڵای لەسەری هەیە تێبینی چیت هەیە لەسەر قسەکانی؟ سڵاو لە بەڕێزتان و سڵاو لە بینەران و سڵاو لە مامۆستای بەڕێزیش کە لەگەڵمانە میوانە. تەبعەن هاوسەرگیری یاخود ژیانی هاوسەری بە پێی یاسا بە پێی مادەی سێ لە یاسای باری کەسێتی بریتیە لە چی بریتیە لە پێکەوە ژیان و خستنەوەی نەوە و ژیانی هاوبەش. تەبعەن لەم پێناسەیە بۆمان دەرەکەوێ ئەم پەیوەندیە پەیوەندیەکی ڕەزامەندیە، پەیوەندیەکە کە بە ئیجاب و قبولی لایەنەکان چ پیاو بێ بۆ ژن یاخۆ ژن بێ بۆ پیاو ئەم پەیوەندیە دروست دەبێ واتە هاوسەرگیری دروست دەبێ تەبعەن بە پێی ئەو مەرجانەی کە لە یاسا دیاری کراوە و لە شەریعەتی ئیسلامی دیاری کراوە یاسای باری کەسێتیش بە پێی مادەی یەکەم پشتی بەستۆ بە شەریعەتی ئیسلامی کەواتە بۆمان دەرکەوت هاوسەرگیری پەیوەندیکی ڕەزامەندیە بەڵام کاتێک ئەم پەیوەندیە بێتە پەیوەندیکی ئیکراه یاخود زۆر لێکردن یاخود پەیوەندیکی ناچاری ئەمە لە هاوسەرگیری ئەچێتە دەرەوە و یاسا سزای بۆ داناوە. تەبعەن هەمان یاسا کە بابەتەکانی هاوسەرگیری و مارەکردن و تەڵاق و نەفەقە و هەمووی ڕێکخستووە ئەم بابەشی ڕێکخستووە لە مادەی نۆ بە دوو بڕگە باسی ئەم بابەتی کردووە کە تەبعەن ئەم مادەیە پێشتر بە جۆرێکی تر بوو ئێمە بەپێی یاسای ژمارە 15 ساڵی 2008 لە پەرلەمانی کوردستان ئەم مادەیە تعدیل کرا و ئەم بڕگانە دەستکاری کرا و سزای بۆ داندرا طبعا مادەکە بڕگەی یەکەمی ئەڵێت هیچ کەسێک بۆی نییە هاوسەرگیری بە زۆر بە کەسێ بکە یاخۆ ڕێگری لە هاوسەرگیری بکە یاخود ئەم هاوسەرگیریە پەک بخات و ئەم هاوسەرگیریە ئەم ڕێگریە یاخود با بڵێین لەلایەن کەسانی خۆیەوە بێت خزم و کەس و نزیکەکانی خۆی بێ یاخود لەلایەن کەسانی تریشەوە بێ و حکمی هاوسەرگیریەکە ئەگەر بێت و تەنها مارەکردن بوو بێ بۆ نمونە کەسێک بە زۆر مارە کرابێ بە زۆر درابێ بەشوو بەڵام جارێ نەگوازرابێتەوە بە پێی ئەم یاسایە عەقدەکە هەڵوەشێتەوە و هاوسەرگیریەکە چۆن ئەڵێی بە باتڵ دائەندرێ. ئەمە ئەگەر بە زۆر پێی کرا. ئەگەر بە زۆر کرابێ بەڵام جارێ نەگوازرابێتەوە. باشە. ئەگەر هاتوو گوازرابێتەوە ئەو کەسە و دوای گواستنەوەکە تەبعەن ئەو کەسە سکاڵا بکا یاخود سوڵتاتی مەعنی ئاگادار بن بە پێی یاسا حوکمی هاوسەرگیریەکە ڕاگرتنی هاوسەرگیریەکەیە. و ئەمە لێرە بۆمان دەرەکەوێ کە ئەگەڕێینەوە بۆ پێناسەی هاوسەرگیری کە مادەم ژیانێک بە زۆر بێ و لە ژێر ئیکراها بێ ئەنجامەکانی ئەو هاوسەرگیریە باش نابن لە ژیانی هاوبەش و خستنەوەی نەوە بۆیە باشترە ئەم هاوسەرگیریە ڕابگیرێت تا نەوەیەک یاخود مناڵێکیش لەم هاوسەرگیریە دروست نەبێ کە لە ئەنجامی پەیوەندیەکی ناچاریەوە بووبێ و هەمان یاسا لە بڕگەی دووەم سزای دانا بۆ ئەم کەسانەی ئەم جۆرە ئەکەن ئەگەر بێت و ئەم کەسانە خزم و نزیکانی خۆی بێ بۆ باوکی یاخود برای یاخود کەسوکاری نزیک بێ بڵێن کەسوکاری مێردەکەی بێ سزای بۆ دانا بە بەندکردن لە دوو ساڵ هەتا پێ ساڵ کە سزایەکی با بڵین مەعقولە بۆ کردارێکی بەو شێوەیە ئەمە بۆ ئەگەر بە زۆر پێیان بکەن ئەگەر بە زۆر ئەگەر بۆ ڕێگریەکەش هەمان مادەی و هەمان سزایە بۆ ڕێگریەکەش بەڵێ بە هەمان شێوە باشە و نابێ ومان بیرچی ئەگەر هاتوو ئەم ڕێگری یاخود ئەم بە زۆر بە بەشودان و هاوسەرگیریە لەلایەن کەسانی غەیرەوە بێ لەلایەن کەسانی بێگانەوە بێ لە دەرەوەی با بڵین ئێستا ئەمە شوبرایەتی و هاوسەری پێشووی مەبەستم شوبرای پێشوو خەزوری پێشوێتی ئەمە بەچی حسابە بێ لە ئەمە بە غیر حسابە باشە ئەمە بە غیر حسابە سزای ئەم بریتە لە بەندکردن لە سێ ساڵ بۆ دە ساڵ باشە ئەمان یەک ساڵیان وەرگرتووە پێت باشە ئێمە لە هەموو کەیسێکا عادەتەن کەیسەکە و پەڕاوی لێکۆڵینەوە و ئیفادەکان و بەڵگەکان و قەناعەتی مەحکەمە بەڕێزەکە دادگا بەڕێزەکە دەورە بینێ کە ئایا بۆچی ئەتوانێت بۆ نمونە ئەو حوکمەی داوە لە هەنێ حاڵەتا مەحکەمە بە پێی مادەی 132 لە یاسای سزادان بەزەیی بەکارهێنێ بۆ کەسە بە تایبەتی ئەگەر ئەو کەسە یەکەم جاری بێ تاوانێ بکا یاخود ئەم کەسە بۆ نمونە گەنج بێ یاخود ماڵ و مناڵی هەبێ بۆیە ئەکرێ دادگا بەزەیی بەکارهێنابێت و سزاکەی لەو سزایی کە باسمان کرد دایبەزاندبێ و نابێ بیرمان چێ ئێمە یاسایەکی تریشمان هەیە کە بە هەمان شێوە کە لە ساڵی 2011 یاسای توندوتیژی خێزانی بە پێی مادەی دووەم بڕگەی یەکەمی هاوسەرگیری بە زۆر بەو شێوەی هاتوو یعنی کە ئەڵی بە زۆر چ ڕێگریکردن بێ چ بە زۆر بەشودان بێ ئەویش بە هەمان شێوە بە پێی مادەی حەوتەمی هەمان یاسا سزای بۆ داناوە ئەویش بریتیە لە بەندکردن بۆ لە شەش مانگ تاکو سێ ساڵ کە بێگومان سزای ئەشەد دیاری ئەکرێ بە پێی یاسا کە یاسای باری کەسێتیە بۆیە لێرە بۆمان دەرەکەوێ ئەم تاوانە یاخود ئەم کردارە تاوانیە سزایەکی قورسی بۆ داندراوە و باشترە ئێمە بە تایبەتی ئەو بڕیاری هاوسەرگیری لە چوارچێوەی خێزانا بێ و بە ڕەزامەندی وەلی ئەمر بێ و ئەگەر هاتوو ڕێگرییەکیش یاخود بۆ نمونە تێبینیەکە بێ لەسەر جیاوازەکە نەگاتە بابی ئەوەی کە ئەم پرۆسەیە یان بە زۆر بکرێ یاخود ڕێگری لێ بکرێ بەڵکو بە تەفاهوم بێ و ئەندامانی خێزان بە تایبەتی باوک بە تایبەتی برای گەورە یاخود کەسوکاری ئافرەتێکە بە پێم کەسی جەنابتان بۆ نمونە ئافرەتێک کە جیا بۆتەوە هیچ مافێکی نامێنێ بەسەر ماڵی خەزورانیەوە بۆیان نییە بە هیچ شێوەیە ڕێگری بکەن تەنانەت ئەگەر بێینە سەر باسی ئەوەی کە بۆ نمونە باسی موڵک و ماڵ و ئەوانەش کرابێ بەپێی یاسای باری کەسێتی ئەوەش وەکو میراتێک بەڵێ بابەتە بێگومان دواتر ئەمە ئەمەش بابەتێکی جیاوازە و لە هەمان کەیسا هەیە دواترە چینە سەر ئەو بابەتە بەڵام ئەم ئوستازم جۆرە کەیسانە لە دادگاکانە چۆنن زۆرن کەمن هەم ڕێگری لە زەواج هەم بە زۆر بەشودان ئێستا هەیە؟ خۆی ئەوانەی کە یەنە مەحکەمە عادەتەن کە گرێبەستی هاوسەرگیریەکان هەتا نەبێتە سکاڵا دادگا بەڕاستی ئەو حاڵەتانە بە حاڵەتێکی ئاسایی وەرەگرێ بەڵام لە حاڵەتی سکاڵایە. ئێمە توانین بڵێین بە تایبەتی ئەمڕۆ کۆمەڵگای کوردی لە چاو جارانە هۆشیارترە و دایک و باوک زیاتر هەست بە بەرپرسیارێتی ئەگەر ئەکەن. بیڵێ باسی ئەوە بکەی بۆ بە زۆر زەواج پێکردن تەسەورەکەم لەو بابەتە یەکەم بوو بێتەوە ئەی بابەتی دووەم؟ بابەتی دووەمیش وەکو ڕێگریکردنەکە ئێمە ئەبێت جیاوازی بکەین لە دوو شتە ئەگەر بێت و ئەم مارەکردنە لە دەروی دادگا بکرێ تەبان مامۆسای بەڕێز زیاتر لەو لایەنە شارەزایە پێویستە وەلی ئەمر لەگەڵ دوو شاهید ئامادە بن ئەگەر وەلی ئەمر ئامادە نەبێت مامۆسای ئاینی مارەکردنە ناکە و کاتێکیش دێنە دادگا ئەگەر بێت و ئەو کچە یاخود ئەو با بڵێین کچەکە زیاتر ئێمە باسەکەین ئەگەر سەروو 18 ساڵ بێت پێویست بە وەلی ئەمر ناکات و گرێبەستی هاوسەرگیریەکەی بۆ ئەکرێت ڕەنگە باوکی ڕازیش نەبێ یاخود ڕێگریشی لێ بکە یاخود بۆ نمونە باوکی بە زۆریش بیا بەشوو دادگا نازانێت کە ئایا بە زۆر بوو یان نا چونکە خۆی هاتووە بە پێی خۆی و لەگەڵ دەستگیرانەکەی و مارە ئەکرێ بەڵام ئەگەر خوار 18 ساڵ بێ بە پێی یاسای باری کەسێتی پێویستە وەلی ئەمری لەگەڵا بێ ئەم وەلی ئەور وەلی ئەمر ئامادە بێ و ڕەزامەندی وەرئەگیرێ بە پێی یاسا لەبەرەوەی تەمەنی سن ڕشدی تەواو نەکردووە ئەو کەسە و مناڵە بۆیە کەیسەکان حاڵەتە بەڕاستی ئەم کەیسە یاخود ئەم جۆرە کەیسانە حاڵەتە و بەشێکی کەمیان ێنە دادگاکان وەکو ئەو کەیسەی جەنابتان باستان کرد بەشێکیان لە دەرەوەی دادگا ڕوئەیە و زۆر جار بە عشایری و بە کۆمەڵایەتی چارەسەرەکرێ و حلەکرێ و کەمترێنە دادگاکان بەڕاستی. زۆر باشە مامۆستا نادر یەمەوە لای بەڕێزتان گوێبیستی وتەی سزادراوەکە بوون ئەگەر کۆمنتێکتان نەبێت لەسەر وتەکانی پرسیاریەوە کەین ئەیەوە وەکو مامۆستایانی ئاینی ڕێنماییتان چییە بۆ ئەم جۆرە کەسانەی کە ئەم تاوانانە ئەنجامەدان و حوکمی هاوسەرگیری بە زۆر لە ئاینی پیرۆزی ئیسلامە ئەم هاوسەرگیریە مثلەن ئەگەر بە زۆر بێت ئەمە بە فعلیە بن بە هاوسەری یەکتری عەقدەکە دروست دەبێت و بە هەمان شێوە بۆ ڕێگریەکەش. بە قسەی ئەو برا بەڕێزە کە من بیستم ینی ئەو دەڵێ ئێمە مەنع نین بەڵام ممکنە لە کەسێک تەبان ئێمە عشاعرین بەڕێزیش دەزانی بۆ خۆمان لە ناو عشاعر دەژین و هەندێک نووسعی عشاعری هەیە بۆ نمونە احتیمالە ئەو برا بەڕێزە وەکو لە قسەکانی دەرکەوت ئەو دەڵێ ئێمە مانع نین پێمان خۆش بووە لەگە ئەو کەسە نەیکات چونکە زۆر کەس هەیە پێشتر ناسیار بوون ئیتر بۆ خۆت دەزانی لە ناو عورفی کوردەواری قسە دەکرێ و ئەوە ممکنە علاقەیانە بێ ممکنە یەکتریان ناسی بێ و بەڵام وەکو مەناکردن وەکو ئەو برا بەڕێزە دەڵێ ئێمە وەکو قسەکان دەڵێ مەنعمان نەکردووە بەڵام لەو کەسەمان مەنع کردووە ئەوەی کە جەنابت باست کرد بەڕاستی هەندێک شتی ئێمە کوتمان ڕەچاوی ئەو برایش دەکەین ئەگەر داوای منداڵەکەش بکەن وەلو منداڵ ئەوە جنابت پرسیارێکە دوایی دەدرێ بەچێ لە نانی شەرع و لەلایەن قانونی ئێستاشەوە کە قانونی بڵین با بڵین ئەحوالی شخصی عێراق وەخت خۆی بە زۆر لەسەر فقی حەنەفی بوون جا نازانم ئێستا ئەو مامۆستا بەڕێزی لەگەڵ تا ئەو دەزانێت دەستکاری کراوە زۆر باشە دواتر یان نا یان دواترە چینە گۆڕدراوە سەر یان نا بابەتی مناڵەکە بۆ و خۆی ئەو لە ئیکرادا میراث و شتەی لە کە لە لە بەڵێ لە کۆچکردووەکەوە لە بەجێماوە ئیکرا ئەمان بەڵێ داوەیەکەن بەڵێ بەڵێ بەخۆی جارە لا ئیکراه فی الدین یعنی نەک لە تەلاق و لە نیکاح ئەو مامۆستا بەڕێزی لەگەڵت باسی کرد لە ئیکرا لە دیندان یعنی کابرا ئەگە بە زۆر ئیماندار نەبێ و ئیمان نەچێتە دڵی کەس ناتوانێت زۆری لێ بکە دەبێ ئیمان و دین و ئەم شتانە بە خۆشی و بە ڕەزامەندی وەربگیرێ کەواتە ئێمە حەتا تەلاقی موکرەهمان هەیە لە فقی ئیسلامی موکرە ئەو کەسەی کەوا زۆری لێ دەکرێ زۆری لێ دەکرێ دەڵێ دەبێ ژنەکەت تەلاق بدەی ئەگەر نا دەتکوژین هەڕەشەی لێ دەکردن ئەو تەلاقیشی ناکەوێ بەڵام ئەگەر هاتوو بە زۆریش بە شوودرا وەکو مامۆستای بەڕێز لەگەڵت لایەنە قانونەکەی باس کرد بە زۆریش تەنانەت لە سەردەمی پێغەمبەر صلی الله علیه وسلم وای دانا پێغەمبەری خوا فەرمووی البکر تستأذن والثیب تؤمر، کچ ئیزنی پێ دەکرێ واتە دەبێ ڕازی یان نا، ئافرەتی بێوەژن ئەمر دەکا بۆ خۆی ئەمر دەکا کە مارە بکرێ. کەواتە بۆ لە فیقی حەنەفی تەنانەت هەتا جائیزە بەبێ وەلیش چکە زاری وایە وەلیەکان زوڵم دەکەن. بە نسبەت ئەو حەق و مافەی لەسەر ئەو برایە کە بە ڕێزەی باسی کرد دیارە ئەو خانووە یان ئەو ماڵە ئەو مومتەلەکاتی کە ئی برایەکەیان بووە ئەگە حیسابی میرات بکەین ئەوە تەبعەن ئافرەتەکە هەشتێکی هەیە کە لە فیقی ئیسلامی پێی دەگوترێت ثومن ثومن واتە یەک لەسەر هەشت ئی ئەوە ئەوەکە کە دەدرێتە منداڵەکەی جاگە کچ بێ ئەوە نیسفی هەیە وإن كان وإن كانت واحدة فلها النصف ئەگە ئەو منداڵە کچ بێ نیوەی دەبێتەوە و کە دەبێتە ئی عەسەبەکان کوڕە مناڵەکەی. ئەوانیش بەڵام دەتوانن مەسەلە ئەو برا بەڕێزە کە دەڵێ خانووەکە بەهۆی براکەمەوە ڕاستە دەتوانین ئەوە وا بڵین. چکە حسابیان بۆ کرد کە وەفاتی کردو نەماوە لە بەروی بۆیان کردووە بەڵام ئەگەر بۆ میرات میرات ئافرەتەکەیک لەسەر هەشتی هەیە منداڵەکە کچ بێ نیسفی هەیە ئەگەر نا بەشەکەی کە دواوان دەدرێ بە عەسەبەی دیارە داک و بابی ئەو شەهیدەی کە باستان کرد ئەوە سودسی هەیە یەک لەسەر شەش وەلی ئەبەوەی لكل واحد منهما السدس بەڵام ئەگەر بێت ئێمە هەندی شتی عشاری ڕەچاو بکەین ئەو برا بەڕێزە لە لایەک حەق و مافی پێ دەدەین کە ئەگە بڵێن بە فلان کەس مەکە یان مەیدەنە فلان کەس بەڵام مەنعکردنیان بڵێن نابێ شوو بکەی ئەوە بە هیچ شێوەیەک بۆیان نییە و لە دنیاش و لە قیامەتیش ئەمە لە ڕووی گوناهبار دەبن. کۆمەڵایەتیەکەوە ئێمە ئەو حەقەمان پێیاوە گینا لە ڕووی ئاینی ئیسلام و لە ڕووی یاساوە ئەو حەقەی نییە وایە؟ لە ڕووی ئیسلامەوە کەس لە عومەری فاروق ڕەزای خوا لێبێ بە حەمیەت و بە غیرەتر نەبووە بەڵام کاتێک کچێکی کە بێوەژن دەبێ و پیاوەکەی نامێنێ بەخۆی دەچێ بە خەڵکی دەتر دەڵێ وەرە کچێکم هەیە و دەتان دەمێ وە لە ئیسلامدا بۆی ئەو ئافرەتە مادام زەواج تاعەتە مادام خواپەرستیە ئێ خوا نەخواستە ئێستا ئەو ئافرەتە بەڕێزە ئەگەر شوو نەکاتەوە غەڵەتێ بکا هەم ماڵی بابی هەم ماڵی بەڵێ. کە لێی خۆ قبوڵ ناکەن ئێ باشە بێگومان بۆ ئێمە بێتە زەحیە ئافرەتەکە بۆ بە بێتە هەمان شێوە قوربانی قسەی نەخێر جەنابتی لە ڕێگای کردووە ئەڵێ بۆی شەرعەوە تووشی دەبێ هەڵە نەبم مامۆستا گوێبیستی وتەکانی ئەو ژنەشە بین کە ڕێگریەکەی لێکراوە دواتر بێگومان بەردەوام ئەبین لە گفتوگۆ و شیکردنەوەکان. بەڵێ. ماڵە خەزورانم هەر لە سەرەتاوە کێشەیان لەگەڵ منا هەبوو لەوەتەی کە من مێردەکەم ئەمری خوای کردووە نێڵن من زەواج کەمەوانێ نێڵن بە ئیسراحەت لە ماڵەکەی خۆما بم ئەوان چەند جارێک من ویستومە زەواج کەم و هەر ڕێگریان لێ کردوم سەرەتا بۆی کە کابرا ناسن دوایەوە نایانویستوە من بچم بە حساب نایانویستوە من بەنە دەستی بێگانەیەک خۆ نە خۆیان لەگەڵما باشن نێڵن زەواج کەمەوانێ و من کچێکی ژنێکی گەنجم یانی ناتوانم وا بەردەوام بم لەگەڵیانا. چەند مناڵت هەیە؟ من کوڕێکم هەیە. باشە چەنێکە تۆ هاوسەرەکەت لە ژیانا نەماوە؟ هەشت ساڵە هاوسەرەکەم ئەمری خوای کردووە. بە چی؟ لە شەڕی دژی داعشا. شەهید بووە؟ بەڵێ. باشە چیان ئەوێت؟ ئەوان ئەڵێن چی بە تۆ؟ ئەوان تەنها مەبەستیان ئەوەیە کە ماڵ و سامانەکە لە من بسەن. ماڵ و سامانی منیش چیت هەیە؟ چییە؟ ماڵ و سامانی چیت هەیە؟ تەنها خانوویەکم هەیە کە خێرخواز بۆ منی دروست کردووە لەگەڵ تۆزێک پارەی سەیارەی مێردەکەم. ئەوان ئەیانەوێ من ئەوانەیان بەمێ بەڵام من ناتوانم ئەویان بەمێ. ئەڵێن چی؟ ئەڵێن بماننەرێ ئینجا کە زەواج بکە؟ نەخێر ئەوان سەرەتا داوای کوڕەکەم ئەکەن ئەوانێ کە ئەوان تەنانەت تا ئێستا دەستێکیان نەیەناوە بەسەری کوڕەکەی چەنێکە منا. تەمەنی کوڕەکەت؟ تەمەنی نۆ ساڵە. باشە ئەڵێن بماننەرێ با لای ئێمە بێت؟ ئەیانەوێ لای ئەوان بێ بەڵام ئەوان تا ئێستا دەستیان نەیەناوە بەسەری کوڕەکەی منیشا یانی لەوانەیە کوڕەکەی من ئەوان هەر نەناسێ. تا ئێستا نەهاتوون بەلایە تا ئێستا مەسرەفێکیان نەکردووە تا ئێستا هاتوچونێکی ئێمەیان نەکردووە. ئه تۆ ئەڵێی من مارە کرام و دوای ئەو کەسەی کە منی مارە کرد پەشیمان بوویەوە و ئەوان هەڕەشەیان لێ کردووە تۆ لە کێ مارە کرای و بۆ پەشیمانیان کردەوە؟ من سەرەتا مارە کرام لە کەسێک کە ناسیاوی دراوسێیەکی خۆمان بوو. ئه و بە بیانووی ئەوەی کە ئەوان دراوسێمانن و نایانەوێ بیبینن لە ماڵی منە، بە بیانووی ئەوە چەند جارێک هەڕەشەیان لە من کرد، من دەعوام لەسەر قەید کردن، بەڵام دووبارە هەڕەشەیان لەو کردەوانێ. ئەویش پەشیمان بووە لەوەی کە لەگەڵ منا بێ لەبەر هەڕەشەکانی ئەوان. باشە تەنها ئەیانوت نامانەوێت لەگەڵ ئەو کەسە زەواج بکەیت؟ نەک ئەو کەسە، چەنان کەسێکی تر ویستویانە ئێستا ئێستا تۆ مارەم چیت بکەن. ئەوێت؟ ئەتەوێت چی بکەیت؟ ئێستا من تەنها ئەمەوێ زەواج بکەم، چونکە من ژنێکم تەمەنم گەنجە. چەنێکە تەمەنت؟ تەمەنم 34 ساڵە. باشە ئەتەوێ زەواج بکەیتەوە ئەوان دیسان ڕێگریت لێکەن یان داواکاری و تەڵەباتیان هەیە چیان ئەوێ ئەڵێن چی؟ داواکاریان هەیە ئەڵێن چی؟ نایانەوێ کوڕەکەم بەرم لەگەڵ خۆما کە من ناتوانم ئەوە جەرگی منە ناتوانم دوور بێ لە منەوانێ. باشە. زەمیرم مۆرتاح نابێ لای ئەوان بێ خوا زانێ ئەوان چی لێکەن. باشە. و دوای ئەوەش داوای ماڵی منەکەنەوانێ. کە من پێم وتی وتم ماڵەکەم هی ئەوان نییە. تۆ ئەتەوێت وابزانم کە ویستبووت زەواج بکەی لەگەڵ ئەم کەسێک کە پەشیمان بوو بووەوە ئەدویست بیهێنیتە سەر ماڵەکە و لەگەڵ تۆیا بەیەکەوە لەو خانوو ماڵەیە بژێن؟ بەڵێ بەڵێ. باشە تۆ ناتوانی شوێنەکەت بگۆڕی بۆی ئەوان ڕازی بن بەوە؟ نەخێر. بۆچی؟ چونکە لەوانەیە ئەو کەسەی کە یەتە داوای من بەوە ڕازی بێ. ئەی بێ من لە ماڵی کە تۆی بوێت بە ماڵەکەوە لەگەڵ ماڵەکەیە تۆی ئەوێ مەبەستت ئەوەیە؟ لە ئێستایا بەڵێ. بۆ؟ ئێ چونکە ئەو ماڵە هی منە من ئاوا هی زەواجەکەم. باشە ناتوانم ئەو ماڵە جێ بێڵم. باشە خانوەکە بە ناوی تۆیە؟ بەڵێ هی حکومەتە بۆ منیان کردووە. کێ و کێن کە هەڕەشە لە تۆکەن و کێشە بۆ تۆ دروستەکەن لە ماڵی خەزورانت هەمویان یان کێن؟ بە تایبەت شوبراکەم و خەزور من. ئێمە هەر سەبارەت بەم کەیسە قسەمان لەگەڵ ئەو کەسە کردووە کە ئەم ژنەی مارە کردووە دواتر بە وتەی خۆیان لە ژێر هەڕەشەی کەسوکاری هاوسەری پێشووی لێی جیابووەتەوە قسەی بۆ ئێمە کرۆ بە. پێکەوە گوێبیستی قسەکانی ئەویش بین. من ئەم ئافرەتەمە ناسی بەر لەوەی بەوە ژن بکەوێت چونکە دراوسێ بووین هەم لەگەڵ ماڵی خۆیان و ماڵی خەزورانی ئیتر ڕاستی ئەوە خۆشە کە من پێشتر نیەتی ئەوەم نەبوو کە زەواجی لەگەڵاکەم بەڵام ئەوە بوو کە دوایوی کە بێوەژن کەوت حکوومەت وەمی خێرخواز و شت خانوویان بۆ کردو ئەو گەڕەکەی ئەمە نەمان ئەتر بیستمەوە کە بەتەمای ئەوەیە کە زەواج بکە ئەوم پێ باش بوو منیش چوو بە دڵمەوە بۆ پێی کە بە دڵم بوو ینی تر ئەوە بوو ڕازیم کرد و چوومە داوای. باشە ئێ کە مارەتان کرد چۆن لەسەر چی ڕێککەوتن؟ ئەو من کوڕم بۆ پێی کە خانوشتم نییە زەواجت نەکردووە؟ نا زەواجم نەکردووە پێشتر زەواجم نەکردووە ئیتر ئەوە بوو ئەو بۆم وت وتم با بڕۆینە کرێچی ئەو وتی پێویست ناکە بڕۆینە کرێچی وەرە سەر ماڵی خۆمان ئەو کوڕێک هێش ساڵانی هەبوو من ئامادە بووم کە کوڕەکەی بەخێوکەمەوە ئەمانە هیچ کێشەم نەبوو لەوەیە ئەوە بوو کە هەفتەیەک لە مارە بڕی نابوو پێشەوەی بیگوازمەوە هەستم بە شتێکی سەیر و سەمەرا کرد تێریان بۆمانە کرد و هەمیشە هاتنە بۆ ماڵی ئێمە هەڕەشیانە کرد کێ ماڵە خەزوران و شوبراکەی باشایان و چی ئەوت نامێ بێتە سەر حاڵ و ماڵی کوڕی ئێمە ئەوت یان نابێ زەواجکەی یا ئەو کوڕی ئەو کوڕی برای ئێمە باشە باشە شتێکی لێبێت نەخۆش کەوێت پەنجەیەکی خوێنی لێبێت ئێمە کوژین بەجدی ئەگەر سیر بکەم من ئەو ئافرەتەم بە دڵ بیانی خۆشمەویست بەڵام پێشتر علاقە و شتان هەبوو یان یەکسەر بە دڵت بوو چوویتە پێش بە دڵم بوو باشە بەڵام ئەو بوو بە دڵم بوو خۆشمەویست بەڵام زانیم هەڕەشە شتی تێکەوتۆمانە بەجدی منیش وازمێنا و جیابمەوە لەگەڵە باشە ئیشی چیەکەی تۆ من شاگردم لە دوکان شاگردێکی یاسایی لە دوکان. باشە هەڕەشەی کوشتن و ئەوانەیان لێ کردیان تەنها ئەیانوت ئەگەر ئەو مناڵە شتێکی لێ بێ ئینجاکە. دیار بوو شتەکە دیار بوو کە تۆ هەڕەشەی کوشتن بکە لەسەر ئەوەی کە کوڕی براکەیان شتێکی لێبێت یاخود نەخۆش کەوێت کە ئەمە بیانوویەکی زۆر خۆ تۆ لەسەرەوە جیا نەبوویتەوە کە پێیان وتی نابێ لەسەر ئەو ماڵە بیت و ئەو گرنگ نییە بەڵام زیاتر لەسەر ئەوەی کە بۆچی هەڕەشەکەن لەسەر ئەوەی کە نەخۆش بکەوێت کوڕێکی هەشت ساڵانە من ئامادەم کە کوڕەکەی بەخێو کەم بەڵام ئەوە بێت کە نەخۆش کەوێت یاخود پەنجێکی خوێنی لێ بێت ئەمە هەڕەشەیەکی گەورەیە بۆ من ئەگەرچی ژنەکەشم بەدڵ بوو یانی خۆشمەویست یەکسەر پەشیمان بوویتەوە لێک پەشیمان بووم جیابوونەوە بەڵێ پێم قبوڵ ناکرێت. زۆر باشە ئوستاز گوێبیستی وتەی هەم ئەو ئافرەتە هەم ئەو کەسەش کە پێشتر دەستگیران ناری بووە گوێمان لێ بووە گەر کۆمێنتێکت لەسەر وتەکانیان نەبێت ئەمەوێ پرسیاری ئەوە بکەم ئەگەر ئەمان ئێستا ژنەکاڵێ ئێستش بەردەوامن لە هەڕەشەکردن و ڕێگرەکان ئەگەر بەردەوام بن مەجارێک ئێستا هەر لە ژوورەوەن دەرنەچوون دووبارە چیە بێتەوە یاسا چۆن مامەڵیان لەگەڵ چۆن ئەم حاڵەتە بەڕاستی چارەسەرەکەی ئاسان بوو یانی ئەگەر ئەم پیاوە نیەتەکەی باش بوایە و بەردەوام بوایە لەسەر ئەم زەواجەوە فعلا مەبەستی دروستکردنی ژیانێکی هاوبەش بوایە ئاسایی بۆی توانی لە ڕێگەی سکاڵاکردنەوە لەوان ئەوان ڕابگرێت و هاوسەرگیری خۆی بەردەوام بکە و ئەو خانووە کە بە ناوی ژنەکەوەیە موڵکی ئەو ژنەیە نابێتە وەرەسەش تەنانەت بەشی مناڵەکەشی تێناکەوێت چونکە ئێمە ئەبێ ئەوە بزانین لە ڕووی موڵکیەتەوە کاتێک کە تۆ شتێک بە ناوی تۆ ئەبێ بە ناوی ئافرەتەوە بێ ئەبێت هی خۆی لە کاتێکا ئەمە میراتی مێردەکەی نەبوو و کەس و با بڵێین خێرخواز و حکومەت و ئەوانە بۆیان دروست کردووە چارەسەرەکەی ئاسان بۆیان توانی ئەو خانووە بفرۆشن و بچنە کرێچیەوە یان خانوویەکی تر بکڕن یان لەو شوێنە بڕۆن یان سکاڵایان بکردایە ئەو کەسانە ڕابگیرانایە بەڕاستی و کەیسەکە نەگەشتایە ئەوەی کە ئەم هاوسەرگیریە بە تایبەتی کە ئەم بەڕێزە ئەڵێت کە ئەم بەڕێزە ئەڵێت من ئەو ئافرەتەم بەدڵ بوو و خۆشمویست و ئەوانە ئەیتوانی بەڕاستی لە پای ئەو بەڵێنە لە پای ئەو مارەکردنە چونکە عەقدی زەواج عەقدێکی موقەدەسە ناکرێت تۆ لەبەر قسەی کەسێک کە هەڕەشەیەک ئەکات بە نەوعێک ئەیتوانی لایەنی پەیوەندیدار ئاگادار بکا و سکاڵا بکا و وەلحاسڵ بەڵام من لەگەڵەوە نەبووم کە زەواجەکەیان هەڵوەشێنەوە لەبەرەوەی زەواجەکە لەوە گەورەتر بوو لەو هەڕەشانە گەورەتر بوو و مەسەلەی با بڵێین مناڵەکەش کە لە بەینا بووە ئەگەر باسی ئەوە بکەین بەپێی یاسا بەپێی مادەی 57 لە یاسای باری کەسێتی دایک لە دوای جیابوونەوە یاخود لە دوای مردنی هاوسەرەکەی مناڵی ئەدرێتێ هەتا تەمەنی 18 ساڵ هەتا ئەو مناڵە گەورە ئەبێ ئەویش چەند مەرجێکی یەکێک لەو مەرجانە زەواجیش بکات بە هەمان شێوە مناڵەکە ئیدرێتێ تەنها تەعاودێک بەڵێننامەیەک بە مێردەکەی ئەدرێ کە زەرور زیان لەم مناڵە نەیە کە ڕعایەتی بکە کە خراپ نەبێ لەگەڵیا و باش بێ بۆی و تەنانەت ئەگەر مێردیشی مابێت شتێک ببێت بەڵێ. کەسوکاری ناتوانن ئەتوانن هیچ شتێک بەرامبەر ئەم کەسە ناتوانن بکەن؟ ئەگەر ئەگەر مەگەر بێت و دەستی ئەو باوکەی تیا بێت با بڵێین دەستی ئەم پیاوەی تیا بێت ئەگینا بە ئەمە پێی بێگومان یاسا لە ڕێگەی سەلماندنی دادگاوە. بەڵێ تەبعەن ئێ. ئەگینا بە پێی یاسا کاتێک کە مناڵێک لە لای دایکێتی بەڵگەنامەیەک هەیە کە پێی وترێ بەڵگەنامەی ئامێزگیری یاخود حجەی حەزانە ئەم حەزانە. حجەی حەزانەیە کە دەرکرا بە پێی یاسا مناڵەکە تەسلیمی ئەم دایکە کرا تەنانەت ئەگەر لای دایکەکە بژمرێت ئەگەر دەستی خۆی یاخود دەستی مێردەکەی تیا نەبێ مسئولیەتی قانونی نایانگرێتەوە کەواتە ئەمان ئەیانتوانی بەڕاستی سەردانی پارێزەرێ بکەن، ڕاوێژی یاسایی وەرگرن، سەردانی بنکەیەکی بۆ نموونە توێژەری کۆمەڵایەتی بکەن یان بنکەی کۆمەڵایەتیمان ئێستا هەیە ژنەکە چی بکات مەعلوماتێکیان لە ئێستا وەرگرتایە. باشە بەڵێ. ئەمە تازە تێپەڕی بەڵام ژنەکە ئێستا ئەڵێ بە هەمان شێوە ئەمەوێت زەواج بکەمەوە کەسی تر هەیە بەڕای من ئەو هاتووتە پێش خانمە ئەم ژنە بەڕێزە گەنجە گەنجێکی تێگەم جوانە بەڵێ حەز بەڵێ ناکا مەسەلەن تووشی هەڵە و هاوسەرگیری ئەوانە ببێت. ئەزانی چۆنە میهرەبان خان هاوسەرگیری تەنها بۆ گەنج نییە خەڵک هەیە پیریشە ئەیەوێ باشە. هاوسەرگیری بکا حەقێکی شەرعی و یاسایی خۆیەتی باشترین چارەسەر بۆ ئەم چییە؟ ئەم خاوەنی ئەو مڵک و ماڵ و خانووەیە کە بە ناوی خۆیەتی، ئەتوانێ تەسەروفی پێ بکا، ئەتوانێ بیفرۆشێ، ئەتوانێ بیبەخشێ، ئەتوانێ تیای دانیشێ، ئەتوانێ شوو بکات و مێردەکەی بێنێ. ئەگەر نامورتاحە و نزیکە لەوانەوە، ئەتوانێ شوێنەکەی بگۆڕێت و بچێتە شوێنێکی تر و هەر دەرفەتێکی هاوسەرگیری بۆ هاتە پێشەوە، بەڕای من ئەگەر لە ڕووی ئەخلاق، لە ڕووی ڕەوشت، لە ڕووی ئیمان، لە ڕووی پێگەی کۆمەڵایەتی ئەو کەسە کەسێکی باش بێ، هاوسەرگیری خۆی بکات و هەر ڕێگرییەک یاخود هەر شتێکی تر کرا بەڕاستی دووبارە ئەتوانێت سکاڵا بکاتەوە و بەڕای من دوورکەوتنەوە لە ماڵی خەزورانی لە مەنتیقەی ئەوان لە شوێنی نیشتەجێبوونی ئەوان باشترین چارەسەرە بۆ ئەم چونکە بمانەوێ نەمانەوێ ئێمە عادەتەن پەیوەندیە کۆمەڵایەتیەکان کە تۆ نزیکی یەک بووی ئێستا حالیەن نزیک بەردەوام نین ئوستاز بەڵێ ئێستا دوورن پێشتر بەڵێ لەگەڵ ئەم ماڵەشا نزیک بوون زۆر کە ئاسایی وتوێتی. ئەتوانێت زەواجی خۆی بکات و هاوسەرگیری بکات چونکە ئێمە ئەڵین یاسا لەسەرو هەموو شتێکەوە و ئەمیش ئەتوانێت سکاڵای یاسایی بکا و پێویستە ئەگەر هات و حاڵەتەکە لە لەوە دەرچوو کە بە یاساش هەل بکرێ پێویستە ڕای گشتی لێ ئاگادار بکاتەوە و کۆنگرەی ڕۆژنامەوانی بکات و بەڕاستی ڕێکخراوەکانی مافی مرۆڤ و مافی خێزانی لێ ئاگادار بکراتەوە من ناڵێم مافی ژنان لەبەری مافی ژنان تۆزێک کە ئەڵێی مافی ژنان خەڵک بە نەوعێکی تر بەڵام پێم پێم وایە بایی ئەوە لە کۆمەڵگای ئێمە ڕەنگە خەڵکی دڵسۆزە بکەم کێشەی بۆ چارەسەرکەن و سزادانی ئەوانیش باشترین چارەسەر بۆ کە کراوە و ئەبێتە ڕەتێک و ئەبێتە ڕێگریەک و ئەبێتە ترسێک بۆیان کە جارێکی تر ئەم هەڵەیە دووبارە نەکەنەوە و باشترین شتیش بۆ ئەمە هاوسەرە تربیەتدان و بەخێوکردنی مناڵەکەیتی بە شێوەیەکی باش لە کاتێکا باوکی نەماوە وە ناکرێت فعلەن وەکو خۆی وتی ناکرێت بیاتە دەست ماڵە خەزوران و ماڵی شوبرا و لە کاتێکا ئەو خۆی ئەڵێ باری دۆخی داراییم باش نییە و خۆی خێزانی هەیە و مناڵی هەیە و بۆیە دایکی باشترین کەسە بۆ ئەم مناڵە و خۆشی ئەتوانێ وەکو خۆی وەکو کەسێک کە ئیرادەیەکی هەیە ئەم حاڵەتە ئەم پێویستیەی ژیانی خۆی بە شێوەیەکی سروشتی بەڕێکات و ئەم وەهمەی کە ئەوان دروستیان کردو ئەم ترسە بەڕاستی گوێی پێ نەیات. زۆر باشە مامۆستا نادر ئێمەوە لای جەنابتان ئەگەر گوێبیستی وتەی هەریەکە لەو کوڕەی کە پێشتر مارەی کرد و جیابوونەتەوە هەروەها ژنەکەش گوێبیستی بووین ئەگەر کۆمێنتێکت هەیە لەسەر قسەکانی شتێکت هەیە بفەرما ئەگەر نا پێمان بڵێ لە شەرعی ئیسلامە دوای ئەوەی کە باوکەکە لە ژیانە نامێنێت یان کێشەیەک دروستە بێت مناڵ ئەدرێتەوە بە کێ؟ کێ ئەولەوێتی هەیە بۆ بەخێوکردن و دەستبەسەراگرتنی ئەم مناڵە؟ بەڵێ وەڵا comment من بۆ ئەوە قسەی جەنابی پارێزەرە وتێکی جوانی فەرموو کە گوتی دەیتوانی ئەو برا بەڕێزە بەردەوام بێ مەسەلە ئەوە وەکو دەڵێ پارێزەر هەیە سکاڵا هەیە یانی نەک بەم زووە لێک جیابنەوە یان دەتوانانی سڵح بکە ئێمە عشاعرمان هەیە مامۆستای ئاینی هەیە بەسی کێشەی کۆمەڵایەتەکانمان هەیە دەیانتوانی سڵحێکیان پێ بکە نەدەبوو بەو شێوێ زوو ئەوها لێک جیابنەوە بە نسبەت لایەنی شەرعی تەوان ئەو منداڵە جەنابی پارێزەر باسی کرد لە قانوندا لە شەریعەتی ئیسلام و لە قانونیش هەتا 18 ساڵ ئەو منداڵە دەدرێ بە دایکەکەی دایکەکەی لە هەموو کەس ئەحەقترە کە بەخێو بکە و ئاگای لێبێ بۆیە لە شەریعەتی ئیسلامی هەتا 18 ساڵ دەدرێ بە دایکی بەڵام دوا ئەوە کە دایکی هەڵبژارد یان بانجی باوکی هەڵبژارد دوا 18 ساڵەکەی ئەوە دەدرێ بە ویان. زۆر باشە مامۆستا یەک شتی تر هەیە ئێستا ئەم مناڵەی ئێمە کە باسی ئەکەین ئەمە کوڕە بەڵام هەنێک جار حاڵەتی زۆر وا ڕوویاوە کە کچ بووە بیانووی کەسوکاری باوکەکە یان ئەو باوکەی کە لی جیابووەتەوە یان کەسوکارەکەی ئەگەر باوکەکە لە ژیان نەماوە ئەڵێن ئەمە کچە جائیز نییە بچێتە ماڵێکی غەریبە و لای پیاوێکی غەریبە ئەمە لە شەرعا چۆن چۆنی. باسی کراوە بە فعلی جایز نییە کە ئەگەر مناڵیش بێ لەگەڵ دایکەکەی خۆیان بێ بچێتە ماڵێکەوە یان لەگەڵ کەسێکی ترا بژێت؟ لە نەخێر لە شەرعدا ئەو تەبریرە نییە وەلەو ئەو کەسەی کە لێی مارە دەکرێ ئەگەر لە دایکەکە لەوی مارە کرا ئەو کچەش لەوی بە ئەبەدی حەرام دەبێ ئەو کچ جەنابەکە دەڵێ گە کوڕ بێ ناگە کچیش بێ خۆی مادەم دایکەکە چێ لە دایک دڵسۆزترە دایکەکە حتمێن ئاگالی دەبێ دەیپارێزێ بۆیە ئەو تەبریرە شەرعی نیە بڵێ وەڵا چوکە کچە حەرام بووە نەخێر بە دایکی و بە ئەو پیاوەش کە ئەو دایکە شووی پێ دەکا ئەو ئافرەتە ئەو کچە لەوی حەرام دەبێ لەبەرئەوەی لە شەرع پێی دەگوترێ بنتی مەوتوئە بە هەموو شێوەیەک لێی حەرامە ئەگە کوڕیش بێ و ئەگە کچیش بێ حەتمێن ئەو دایکە لە کەس لە دایک دڵسۆزتر نییە بۆیە ئەوەی کە بڵێ کچە تەبریر نییە بڵێ وەڵا چکە کچە نادرێ بەوان بەڵام ئەگەر ئیتیفاق بوو دایکەکەی گوتی من ڕازیم شوو دەکاتەوە دایکەکەی دەدرێتەوە بەوان ئەوە ئیتیفاقی بینی خۆیان ئەوە شتێکیە. زۆر باشە مامۆستا ئینشاڵا گەر دەرفەت هەبێ گەڕێینەوە لای جەنابت کاک شاڵاو باسی ئەوەمان کرد مثلەن کە هەم ڕێگری هەم بۆ زەواج هەم ئەوەیش کە ناهێڵن مثلەن زەواج بکەنەوە یان بە زۆر ئەیانن بە شویان ژنیان پێێنن ئەم حاڵەتانە ئەگەر کەسێک سزا درابێت لەسەر ئەما مثلەن وەکو ئەم کەیسە ئێمە ئێستا ساڵێک سزای وەرگرتووە لێ خۆشببوون مثلەن سوڵحی مەبەستم عەفو دەرچوونی عەفو یان سوڵحی ڕێکەوتنی کۆمەڵایەتی چۆن پێڵێن سوڵحی عەشایەری ئەمانەوە ئاکات کە ئەم دۆسیانە دابخرێن؟ طبعا ئێمە مادەیەکمان هەیە لە قانونی ئوسولی محاکماتی جەزایی مادەی سێ کۆمەڵێک تاوانی دیاری کردووە ئەو تاوانانە بەدەرە لەم تاوانە واتە ئەم تاوانە ئەو تاوانانەی کە دیاری کردووە بە حەقی خاص داندرێن واتە بە تەنەزولکردن و بە لێخۆشبوون کەیسەکە داخرێ بەڵام ئەم تاوانە یەکێکە لەو تاوانانەی کە لەو تاوانە نییە و مافی گشتی تایە واتە ئەگەر هاتوو لایەنەکان لە یەکتریش خۆش بن باشە کەیسەکە داناخرێ بەڵام ئەگەر هاتوو لایەنەکان سڵحیان کرد خۆیان و ئەگەر هاتوو لێبوردنێکی گشتیش دوای سڵحەکە دەرچوو ئەوە ئەو کاتە بەشی تایبەتیەکەی لایەنە تایبەتیەکەی بە لێخۆشبوونەکە کۆتایی هاتووە و مافە گشتیەکەش کە تیای ماوە بە لێبوردنە گشتیەکە ئەکەوێت و داخرێ بەڵام هەتا لێبوردنی تایبەتی تیا نەبێت و لێخۆشبوون و سڵحی تیا نەبێت لێبوردنی گشتیش دەرچێ، ئەم پەڕاوی لێکۆڵینەوە داناخرێت و ئەم کەسە لە زیندان ئەمێنێتەوە و بەردەوام ئەبێت وەکو هەر کەیسێکی تر کە مافی گشتی تیایە بۆ نمونە وەکو کەیسێکی کوشتن یاخود کەیسێکی دزیکردن چونکە وەکو وتمان مافە تایبەتیەکە لە پێشترە و مافی ئەم ژنە کە سکاڵاکارە ئەگەر هاتوو بۆ نمونە کەسوکاری ئەم کوڕە هاتن وتیان ئێمە بەڵێن ئەین و لەسەر دەستی چەند کەسێکە یاخود با بڵێین بە شێوەیەکی کۆمەڵایەتی لە بەینی خۆیانا یاخود لای پارێزەرێک کۆنووسێکی لێکتێگەشتن و سوڵحیان کرد ئەو کاتە ئەم ژنەش دەتوانێت بۆ ئەوەی کێشەکە گەورەتر نەبێت و ئەوانیش بەڕاستی دڵیان لای کوڕەکەیان نەبێت و کێشە دروست نەکەن ئەتوانێت زۆر ئاسایی تەنازولیان بۆ بکات و بەڵام بە مەرجێک ئەوان ئەم کارە دووبارە نەکەنەوە ئەم ژنەش بچێ بەلای ژیانی خۆیەوە و ئەگەر لێبوردنی گشتیش دەرچوو لە داهاتووە ئەم کەیسە بەڵێ مەشمول ئەبێت و بەڵام بە مەرجێک کە مافی تایبەتی تیا نەمێنێ. کەیسێکی هاوشێوە هاتۆتە لای جەنابتان بینیوتە یان بیستوتە؟ ئەم کەیسانە زۆر لە زاکیرەی تۆیا ئێمە وەکو مابێتەوە؟ پارێزەر بەڕاستی نەک لەم کەیسانە بگرە چەندەها کەیس دێتە لامان بەڵام بەشێک لەو کەیسانە لەبەر پاراستنی نهێنی موەکیلەکانمان و لایەنەکانی زۆر باشە بەبێ هینەکان ئێمە ناوهێنان بێگومان. ناتوانین باسی بکەین بەڵام بێگومان لە شارێکی وەکو سلێمانی یاخود لە هەرێمێکی وەکو هەرێمی کوردستانە دەیان و چەندان حاڵەتی لەم شێوانە بووە و کاتێک یاسا چارەسەر بۆ بابەتێ دانێ بێگومانە بێ ئەو بابەتە بوونی هەبێت. زۆر باشە مامۆستا نادر یەمەوە لای جەنابتان ئامۆژگاریت چییە بۆ ئەو کەسانەی ئەگەر خوشکێکیان یاخود براژنێکیان کەسێکی نزیکیان هاوسەری لە ژیانا نەماوە یان جیابووەتەوە و ئەبنە ڕێگر یان بە هەمان شێوە بۆ کەسانی کە بە زۆر زەواجیان پێ ئەکەن لەگەڵ کەسێک کە خۆیان مەبەستیان بێت. ئەگەر بە کورتی بێ زۆر ئامۆژگاریمان مەمنونتە بۆ بم. کەسانە ئەوەیە کە بەڵێ ئامۆژگاریمان ئەوەیە کە یەکەم جار بە قیامەت بیان ترسێنن لە خوای پەروەردگار بترسێن لەبەرئەوەی مافی کەسێکی زەوت دەکەن مافی کەسێکی کە پێشێل دەکەن ئەو ئافرەتە مافی خۆیەتی کە شوو بکاتەوە بە سەربەرزی بە شێوەیەکی ئەخلاقێکی بەرز ڕەوشتێکی بەرز خوا نەخواستە نەوەک سبەینێ شتێک بکا و غەڵەتێک بکا و هەڵەیەک بکا و ئینجا ئەوانش هەستن وەڵا وەکو دەڵێ بچن دەیکوژین و ئەوها دەکەین قبوڵ ناکەن ئەمە یەکەم ئی دووەم بەڕاستی پێویستە کە لەناو ئێمەدا هەندێک شت هەیە کە بۆتە عورف بەداخەوە یعنی بۆچی مەنعی دەکا لەبەر چی مەنعی دەکا مادەم شتێک خوا حەڵالی کردووە مادەم پێغەمبەرمان صلی الله علیه وسلم بە کەلیمەی خوا دەفەرمێ لێتان حەڵال بوون بە کەلیمەی خوا لێتان حەرام بوون بەڵاستی ئەمن ئامۆژگاریان دەکەم. کە بە هیچ شێوەیەک مەنعی ئەو کەسانە نەکەن مەنعی ئەو ئافرەتانە نەکەن و بە زۆریش بە شویان بدەن ئەگە بە زۆر بە شویان بدەن مارەیشی هەر نایە. زۆر باشە مامۆستا نادر کانی کوردەی مامۆستای ئاینی هاوکات شاڵاو ئەبوبەکر عەلی پارێزەری ڕاوێژکار زۆر سوپاس بۆ ئامادەبوونتان سوپاس بۆ ئێوەش هەر شاد بن.